هاولاتیان شاری کرکوک بردوام لە سەردانیکردنی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بەمبەستی دڵنیابوون لە ناوەکانیان و تا لە ڕۆژی هەڵبژاردنەکاندا کێشە گرفتیان بۆ دروست نەبێت و بێبەش نەبن لە مافی بەشداریکردنیان لە هەڵبژاردنەکان هەروەک خوازیاریش بوون هەموو هاوڵاتیانی شارەکە سەردانی بنکەکان بکەن و لەبوونی ناوەکانیان دڵنیا ببنەوە دوای کردنەوەی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران لە سەرجەم پارێزگا و قەزا و نەحیەکان هاوڵاتیانی پارێزگای کەرکووک بۆ دڵنیابوون لە ناوەکانیان یاخود گواستنەوەیان لە ناوەندێکەوە بۆ ناوەندێکی دیکە سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران دەکەن خوازیاریشن هاوڵاتیان باگر و تینەوە بچنە ئەو ناوەندانە و دڵنیا بنەوە لە ناوەکانیان تاوەکو لە ڕۆژی دەنگداندا دووچاری گرفت نەبن و بێبەش نەبن لەو ماف و ئەرکە نیشتیمانیە داواکارم لە خەڵکی شاری کەرکووک ڕوبکەنە بنکەکانی تۆمارکردنی دەنگدەران بۆ ئەوەی دڵنیا بن لە ناوەکانیان ناوەکانیان بدۆزنەوە لە کاتی هەڵبژاردنەوە بڵێن ئەوە ناوەکانمان دیار نییە و ببێتە کێشە و مشکلە بۆ خەڵکەکە داواکارم لە هەموو خەڵکی بەشەرەفی شاری کەرکووک ڕوکەنە تۆمارکردنی دەنگدەران بۆ ئەوەی ناوەکانیان دڵنیا بنەوە لێی ئەم شوێنە ئینتخابیە هاتوونی مەرکەزی ئینتخابیە ناو خۆمان بدۆزینەوە من ماڵم لە ڕەحیما و وەختی خۆی سەچوومەتە شۆرا ئەومێ نەقلی کەم بۆیە بەشکم دەنگمان نەفەوتێ و خۆم و ماڵم مناڵم سەردانی ئەم بنکەیم کرد بۆ دۆزینەوەی ناوەکانمان چوم سەیرم کرد ناوی خۆم هاتبووەوە بڵێن هی ماڵ دایکم هاتبووەوە هی براکەم وتی ئاینەن ئەبێ بیتاقەی بەعی بێنیە تا بزانی تاشید ناوەکەی بە کوردی نووسراوە بە عەرەبی وڵای ئێمە داواکەم لە هەموو هاوڵاتیان سەردانی بنکەکانی دەنگدان بکەن بۆ ناوخۆیان بدینەوە بۆ ڕۆژی دەنگدان نەبێتە کێشەیە بۆیان شەخسی خۆم هاتم ناو خۆم دیتەوە لێرە لە قوتابخانەی خانزادە و هاتم بۆ نەقلی کەم لێرە قوتابخانەکەی خۆمان سەرگرمە داواکەم لە ئەمە چونکە مامە کێشەیەکی کوردە داوێ هەموو کەسی بێ سەردانی ئەم بنکانیان بکا بۆ ناوخۆی بدینەوە سپاش ڕۆژ نەبێتە کێشەیە بۆی ئێمە هاتوین بۆ مەدرەسەیە لە ناوەکانمان بگەڕین بیدۆزینەوە ئەمانوێ دەنگکانمان بە فیڕۆنە ڕوا هاتوینە دەنگکان بدوێنی بدۆزینەوە داوا لە هاوڵاتیان ئەکەین هەمووی بێن تاقیبی ناوەکان خۆیان بکەن ناوەکان بدۆزنەوە ناویان بەرزع نەچێ دەنگ بدەن لێرە کەرکووکمان لەدەست نەڕوا بەرپرسی ڕاگەیاندنی پەیوەندەکان لە ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان ئاماژە بەوە دەکات لە ئێستادا 43 بنکەی تۆماری دەنگدەران لە پارێزگای کەرکووکا کراوەتەوە و 25 بنکەیان لە سەنتەری شار و 18 بنکەیان لە قەزا و ناحیەکان و بەپێی ڕێنماییەکانی کۆمیسیۆن سەردانیکردنی هاوڵاتیان بۆ ناوەندەکانی تۆماری دەنگدەران تاوەکو ڕۆژی 5 دوانزە دەبێت و پێویستە لەو ماوەیەدا هەمووان دڵنیا بنەوە لە ناوەکانیان و سەردانی ئەو بنکانە بکەن کۆمیسیۆنی وڵای هەڵبژاردنەکان ئۆفیسی کەرکووک ئاساوە بەکردنەوەی ژمارە 43 ناوەن بۆ نوێکردنەوەی تۆمارگەی دەنگدەران ئەم ناوەندانە 25 یەکەوێتە ناو پارێزگای کەرکووک دابەش کراوە بە پێی نیشتەجێبوونی هاوڵاتیان 18 تیری ئەکەوێتە قەزا و ناحەکانی سەر بە پارێزگای کەرکووک تەبیعی ئەم پرۆسەیە دەستی پێکردووە لە دەی 11 مانگی ڕابردوودا و بەردەوام بێت تاکو 5 ئەم مانگە طبعا درێژکردنی ئەم ماوەیە ئێمە پابەندین بە قەراراتی مەکتەب وەتەنیەوە ئۆفیسی نیشتیمانی کە لە بەغدای عازێکمان بۆ بێ ئێمەش تەمدیدی ئەکەینەوە ئێمە ئەبینین هاوڵاتیان ڕوو ئەکەنە ئەم ناوەندانە بۆ تاکیدبوون لە ناوەکانیان ئێمەش پێیان ئەڵێن ئەهمیەتی ئەم قۆناغە زۆر گرینگە لەبەر ئەوەی ئەمە لە ئایندەیەکی نێزیکدا کارتی ئەلکترۆنی دەرئەچێ چونکە ئەو هاوڵاتی کە ئەو کارتەی پێنەبێ و سەردانی ناوەندەکانی نەکردبێ مافی ئەسوتێ لە دەنگدانی پەرلەمانی ئایندەی کەوا لە ساڵ 2014 ئەنجامە درێ لە نیساندا وەک هاوڵاتیان ئاماژەیان بۆ کرد بەشداریکردنی هاوڵاتیان لە هەڵبژاردنەکانی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەرژێکی نیشتیمانیە و پێویستە هەموو تاچێک لە بوونی ناوەکانیان دڵنیا بنەوە تا ئەگەر هەر هەڵەیەکی تێدا بێت با زووترین کات چاک کرێتەوە تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک